حزبی سۆسیالیستی دیموکراتی کوردستان لە هەلو مەرجێکی دژوار دوای ڕێککەوتنامەی شومی جەزائیر و نێوان سەدام و شای ئێران و هەواری بەرمدیاری سەرۆکی جەزائیر شۆڕش وەک هەلو مەرجێکی مێژوویی و بابەتی دوای گۆڕینەوەی بیرووڕا خۆ ئامادەکردن هاتنە مەیدانی خەبات و تێکۆشان بە شانیان دایە بەر باری کەوتووی میلەتەکەمان بە بەشداری زیاتر لە هەزار ئەندامی کۆنگرە کۆنگرەکەمان دەستی پێکردو و خۆشبەختانە تا ئێستا بە شێوازێکی زۆر باش و پێرفێکت کارەکانی بەڕێوە دەبرێت بە پێی ناوەڕۆکی بەرنامە و ئەجەندای ئەمڕۆ ئەوەیەکە دوای بەخێراتنی میوانەکان لێدانی مارشی حزب و ئەیڕەقیب خوێندنەوەی چەند ئایەتێک لە قورئانی پیرۆز پاشتر وتار یان راپۆرتی بەڕێز سکرتێری حزب پێشکەش دەکرێ و دوای ئەوە نیقاشی لەسەر ئەکرێ گفتوگۆی لەسەر دەکرێ هەموو ئەندامێکی کۆنگرە مافی ئەویان هەیە گفتوگۆ و نیقاش حیوار و دیالۆگ دروست بکەن و داوا بکەن و ڕەخنە بگرن و پێشنیار بکەن بۆ دەوڵەمەندکردنی ئەو پەیڕەو پرۆگرامەی کە دادەڕێژرێ و ئەو راپۆرتەی کە جەنابی کاک محەممەدی حاجی مەحموود سکرتێری گشتی حزب پێشکەشی دەکات پرۆسەی هەڵبژاردنی سەرۆک یان سکرتێری حزب هەروەها پرۆسەی هەڵبژاردن جێگیری سەرۆک یان جێگیری سکرتێری حزب هەڵدەبژێرێ